بێگومان ئێستا لە پاش تەواوبوونی زستانە سڕبوون لە هیمار ژمارەیەکی زۆر کە لەبەر گەرما و شتیوا مار کە دێنە دەرێ بە تایبەتیش ئێستاش کە بەهارە و وەرزی گژ و گیا و گژ و گیای بەهارە و دروێنێ و ئەو شتانەیە بێگومان گازگرتنی مار یەکێکە لەو لەو گیروگرفتانەی کە ڕوو دەدا و هەر کاتێک کە گرفتێک ڕوویدا مار پێودان یەکەم شت پێویستە ئەو کەسە لەو شوێنە دوور بخرێتەوە کە مار پێودانەکەی لێ بووە هەوڵ بدرێتن لەسەر پشت درێژ بکرێتن و هەوڵ بدرێ زۆر جولەی پێ نەکرێ هەتاوەکو یارمەتی ئەوەی نەدا ژەهرەکە بە خێرایی بجولێتەوە و هەوڵ بدرێ دڵنەوایی ئەو کەسە بدرێتەوە کە مار پێوە داوە و محاولە نەکرێ کە مشەوەش بکرێ یاخود بترسێندرێ چونکە لەگەر هەر ترسانێک ئەو وەختە لێدانی دڵی زیاد دەکاتن کە وا دەکاتن خوێنەشی زۆرتر بڕواتن ئەوەش یارمەتی ئەوەی دێ ژەهرەکە زیاتر بە لەشیدا بڵاو دەبێتەوە و لە هەمان کاتدا هەوڵ بدرێتن ئەگەر بنکەیەکی تەندروستی یان نەخۆشخانە هەر شتێک هەبێتن بە خێراییترین بە زووترین کات بگەنرێتە ئەو شوێنە بۆی چارەسەری بۆ بکرێ چونکە ئەو مارپێوەدانانەی کە هەیە ئەوانە کاریگەریان لەسەر سێشت هەیە هەیە کاریگەری لەسەر خوێن هەیە هەیە کاریگەری لەسەر دەمار هەشە کاریگەری لەسەر دڵ هەیە بە تایبەتی لە منداڵ و پەککەوت و پیریان ئەوانەی نەخۆشی دڵیان هەیە زۆر جاران ئەوە وە دەکاتن کە گیان لە دەست بدەن بەڵام لەگەڵ ئەوەشدا هەندێک شت هەیە شتێکی کە هەڵەیە نابێ هاونیشتیمانیان، هاووڵاتیان ئەو کارە بکەن، یەک، یەک لاوانە نابێ بە هیچ شێوەیەک هەولی ئەوە بدرێ کە بە هەر ئالەتێک یاخود بە چەقۆ، بە مووس، بە هەر شتێک ئەو برینە گەورە بکرێ و نابێ هەولی ئەوە بدرێ کە مژین وەکو ئەوەی زۆر باوە زۆر جار کە خەڵکەکە دەیمژی چونکە زۆر جار ئەو کەسەی ئەو کارەی دەکا لەوانەیە دەوی برینداری هەبێ لە ڕیخۆڵەکانی لە دوازدەگرێ لە شوێنێکی زۆر جار ئەوە یارمەتی مژینی ئەوەی دەداتن دەبینی ئەو کەسەی کە ئەو مژینەی ئەنجام دا ئەویش تەما تووشی هەمان گرفت دەبێتن ژەهرەکە دەچێتە ناو لەشیەوە و لە هەمان کات لە بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە دائیمەن تۆ دەبێت دڵنەوایی نەخۆش بدەیتەوە نابێت تەنگاوی بکەی و ئەگەر دائیمەن و زۆربەی کە ئەو شوێنانەی کە پێوە دەدرێن یان دەستن یان قاچن کە دیتت هەست هەست کرد کە مار گازی لێگرتووە هەوڵ بدە ئەو شتانەی کە هەیە لای بێ مەسەلەن ئەوەی کە حەڵقەی لە دەستا بازنی لە دەستا یاخود گۆرەیەکی توند یاخود حەڵقەیەکی لە ملە چونکە زۆر جاران ئەوە بە خێرایی تووشی ئاوسانی دەکا لەوە ئەوەی بتانی ئەوە لای ببە و یەکێک لە شتە خراپەکانی تر کە دەبێ نەیکەن ئەوەیە وەکو ئەوەی باوە کە یەکێک مار پێوە دەچن دەیبەستن ئەو بەستانە کارێکی خراپە لەبەر ئەوەی کە دەیبەستن وە دەکا ئەو ژەهرە بە زۆری لە یەک شوێندا بمێنێتەوە کە لە یەک شوێن دەمێنێتەوە ئەو وەختە زوری زیاتر تووشی زەرەر و زیانی زیاتری دەکاتن. کاک دکتۆر هیچ چارەسەرێک یاخود هیچ دەرمانێکی پزیشکی هەیە هاوڵاتیەک بە تایبەت گوندنشینان کە ئەچنە دەر و دەشت یان ئەچنە شاخ بتوان لەگەڵ خۆیان بیبەن یاخود پێیان بێ بۆ کاتی پێودانی مار و دووپشک؟ بەڵێ دەتوانن ئەوانەی کە دژی ژەهرە ناتوان بەکاری بێن چونکە دەبێت لە شوێنی تایبەتی بەکاربێتن بەڵام هەندێک دەرمان هەیە کە ئەوانەی دژی حەساسیە یاخود هایدرۆکۆرتیزۆنی پێ دەڵێن هایدرۆکۆرتیزۆن و ئەنتی هیستامین دەتوانن ئەو دەرمانانەیان پێ بێت چ دەرزی بێت چ حەب بەلایەنی کەمەوە بەکاری بێنن لەو ئەوەی بتوانن هەندێک لە تەئسیراتی ئەو ژەهرە کەم بکەنەوە ئەوەیان دەکرێت. بەڵام دەرزیەکە کە باست کرد کە بەکاربێت حەتمەن هەر پێویستی بە کەسی شارەزا و هەر وەکو دەرزی تر بەکارئەهێندرێت؟ دەتوانرێت وەکو دەرزی تر بەکار بێ هیچ گرفتی نییە بەڵام ئەوە کەسێکی شارەزای دەوێت بەلایەنی کەم دەبێت لەو شوێنە بدە کە پێویستە نەوەکو بەکار نەیەتن.